سلاطان لبیت پاشیفتان باش امزاریان تورکی دیکم بو هل بزاردون باسی پرستینی پیکری اسکی بسالات چوندکین بلان بو اوی پیکری اکی اسکی باش و بتو من هبیل تمنی بسالات چونده بیشتر لهمو قناغ کانی تمن بشه یکی گشتی بباشی همو رن مایو رکاره تندرستیانت جب جب کین کسر دکشن بو تندرستبونی اسک جمگه ماسول کان من هر وحب شی گشتی پیکری ماسول کو پیکری اسک لتمنی درنگ دا لتمنی پیری دا لتمنی بسالاتون دا بو گفتو گو کردن لسرم پرسا پزیشکی که قوزم لگل دای دکتور هجین طلعت پسپوری اسکو شکان هاوکات پسپوری پزیشکی ورزشیه دکتور هجین بخیر بی زوزو سوازی تو عرص سپاس دکم چی بکین لقناغ جیوازکانی تمن بو اوی که بسالات شوین اسکا پیکری که بتو مانه بید زور سپاس طبعا هر وقت باشید کرد مثلا یسکی بسالات شوان درنز بهیزی یسکی بسالات شوان درنزامی چند سالی پیش شوتره که چونی تیجی یعنی چون بو لنایانی خواردن و ورزش و برکوتن بر روش یسک بشیوی چی گشتی تا تمنی سی سالی برو بهیزبون دروا بوی گرینگا گرینگا او لو کات دا پیش سی سالی زیاتر و بکین هیسک بهستر بید امش یکم به شوی ورزش کردن ورزش کردن زور زور گرینگا بو بهس کردن هیسک به تایبتی او ورزشانی که شوی پستانه کن زخت لسر یسکان دروز دکات وکو ورزش کردنی غاردان وکو ورزش کردنی قرسایی یاری کردنی قرسایی زور گرینگا هم یسک بهز دکا و هم ماسوکش بهز دکا دوم خواردن خواردنی شی تندرست زور گرینگا که رژه چی هر زوری ویتامینات و معدنکانی تیدا بید و هر وار رژه چی باشیش لپروتین اما نه هموی دبین هوی بهزبونی یسک و ویتامین بچه شوی چی گشتی که گرینگا بو یسک ویتامین دی و میدرال بابلی معدنی کالیسیوم زور زور گرینگا دیمه سر اوی که آیا امانه لچی ده هن بلا پیم خوش لمنالیو دست پیب کن لمنالیو اگر کمالک رنای خرم پی بلای استا کسی اک منالی که هست خمی اویتی که اگر بسالات شو اسکا پیکری اسکا پیکری که تو بید چی بو کرد؟ زور گرینگ او منداله بدو شیوه طبعا ویتامین ورده گرید او ویتامینی که لخوراک ده هست زور زور گرینگ بالام او ویتامینی که ورده گرید ویتامینی چی کارانیه پیشت او ویتامینی که لخوراک ورده جیر کارا بکرد اماش بدو شیوه کارا دکرد یعن برکوتنی بر روش او منداله دبی بخری تبر روش ل روزانه 20 تا 30 خولک به تایبتی ل دیوان کاجمیری دی بیانی بو دونیورو او کاتا زور زو گرینگا بر کوتنی بر خور بلام گرینگا من هم زاره تاکید دکین گرینگا اگا ل منداله کبی ل بر خور چونکه لوانی مندال توشی هیشک بنو بی بر خور د بیل جیر سعودری 20 تا نیو ساعت باش بلام جیر سعودری دایکو باوکی چونکه دبی ای بدریته راست برخور دکه به تایبتی لای پشتی و زیشی لبر بکریتا و شورت یکو فاینلی چی خفیفی لبر دابه دوام اگر به تایبتی لکاتی زیستان ده که خور کما اما دبید ویتامین دی به شوی درمان به شوی تاکری خورایی ور بگریت اما شوی به شوی مثلا دان با قطره لو مندالا کن دبی ور گریت اگر لکات اگ ده اگر برکوتنی خوری نبید بلا اگر برکوتنی خوری هبیو پیز باو قطره نکات باش پاشان او ویتامین و کانزا گرنگانی که پیوستن با بحث کردنی اسکا پیکر و اسک بطایبتی لچی دا هن؟ بله بشوشی گشتی لبروبومی شیر نمینیکن دا هن لگوش دا هن لبروکلی دا هن او مادانه بشوشی گشتی لو بروبومی آجالی دا هن باش بگو من گوته تو ورزشیش بله ورزشی حالا گفتنی قرصایی لش جوانی و لش رکی ورزشی دیگه را کردن چه ورزشی که دیگه باشه باوی سودی لیورگرین با بتو کرنی اسکه کنو بله وکو باس ما کرد او هر ورزشی که قرصایی بخواد سر یسکه کن اما یسک بهز دکات که جسمی انسان لشی مرو بخود دزانی اشتی که لادابتشنی پیدل یعنی گنزاندن لگل او زخطی که لسریتی اگر که لهر ورزشیک و هر صالاتیک که زخد بکات سریسک چون یه سخوی دگون زیر با بقوت کردنی خوی که وقت هر ورزشیک بس تندروز بکات سریسک او یسک بقوت دکات باش لم مرحله
پیریدا لە قۆناغی پیریدا ئێستا ئەو کەسانی کە لە قۆناغی پیریدان ئەگەر ئێسکەپەیکەریان بەهێز نەبێت چیان بۆکەین؟ یەکەم شت مەتەن ئەگەر یەسکیان بەخۆت دەبێت دەبێت ئەمە هەندێک پشکنینی بۆ بکەین، هەندێک پشکنین بە شێوەی ڕێژەی ڤیتامین دی لە خوێنیدا و هەندێک جارهەیە پێویستمان بە تیشک دەبێت بۆ دیاریکردنی بەهێزی یەسەکە. و فەنەگە تەشخیص کرا کە چێشەی پوکانەوەی یەسکی هەیە، ئەویش ڕێژەی خۆی، ئەگەر ڕێژەیەکی کەم بوو بە ڕێگەی خواردن و بەرکەوتنی خۆر و وەرزشکردن چارەسەر دەکرێت. بەڵام ئەگەر ڕێژەیەکی زۆر بوو ئەوە پێویستی بە دەرمانی تایبەت دەبێت، ئەو دەرمانە وە دەکات کالسیۆم زیاتر بنیشێت لە ناو یەسکدا. و هەندێک نەخۆش بە پێویستی بە شتی گەورەتریش دەبێت، لەوانەیە پێویستی بە چارەسەری هۆرمۆنی هەبێت، ئەو هۆرمۆنەوە دەکات یەسەکە بێز بکات، کەواتە چارەسەرەکەی دەکەوێتە سەر ڕێژەی توندی نەخۆشەکە. باشە، ئەگەر نەمانتوانی بە تایبەتی لە ڕەمەزاندا نەمانتوانی بە ساڵات شوێک بپارێزین، وەک بە ساڵات شوکە بۆ نمونە بۆ هۆی دابەزینی شەکری بێ، بە هۆی دابەزینی فشاری خوێنی بێ بکەوێت، جارێ چی بکەین بۆ ئەوی بە ساڵات شوکە تووشی ئەو کەوت نەنەبێت؟ ئەگەریش تووش بوو، ئەگەر کەوت ئێسکێکی بۆ نمونە شکا یا درزی بر یا پێکانێکی تووش بوو، چۆن مامەڵی لەگەڵ دەکرێت؟ پرسیارێکی زۆر زۆر گرنگە. بێگومان ئاشکرای خۆپاراستن باشتر لە چارەسەرکردن. ئەوان خۆپاراستن زۆر گرنگە کە ئەو کەسە بە ساڵات شووە بەرنەبێتەوە، چونکە بە تایبەتی لە ماجی ڕەمەزانی پیرۆز ڕێژەی بەربوونەوە زیاترە لەبەر ئەوەی بە تایبەتی لە بە ساڵات شووان، لەبەر ئەوەی لە کاتی ڕۆژووبوون لەوانەیە ڕێژەی ئاو لە جسم کەم دەبێت، لەوانەیە ڕێژەی گلوکۆز لە جسم کەم دەبێت، بۆتەمەنی بە ساڵات شووش دایمەن دەرمان وەردەگرن لە نەخۆشی تر، ئەو دەرمانە لەوانی هەندێک نەخۆشەکە هەندێک جێژی دروست دەکات، ئەوانە ڕێژەی بەربوونەوە زۆر زۆر زیاد دەکات. بۆ ئەوەی کە نەهێڵین بەربیتەوە، گرینگە هەندێک وەرزش بکات کەسە بە ساڵات شووەکە. ئەو یەک لە وەرزشانەی کە پێی دەڵێن وەرزشکردنی بۆ باشترکردنی باری تەوازن، وەرزشی تایبەت هەیە کە لە بە ساڵات شووان تەوازن بەخۆ دەزانێت لەگەڵ تەمەن سەنتەری تەوازن وەکوو سەنتەرەکانی تر کارانیە و کێشەی تێدا دەبیتن، بۆیە پێویستە ئەو سەنتەری تەوازن وەرزشی لە بۆ بکرێت. دووەم، بەهێزکردنی ماسوولکەکان. گرینگە کەسی بە ساڵات شوو ماسوولکەی بەهێز بێت دەبەری بتوانی کاروباری ڕۆژانەی خۆیدا بکات و ڕێژەی بەربوونەوەی کەمتر بێت. و بەمان شێوە ئەو کەسانێک کە لە ماڵ کەسی بە ساڵات شووان هەیە، دەبێت دانانی شتەکان لە ماڵ زۆر زۆر تایبەت بێت، یعنی کۆسپی زۆر کەم بێت، و هەرش گۆڕانکارێک لە باڵێن لە خەریتەی ماڵەکە دەکرێت بە کەسەکە بگۆترێت سابیەوە بکرێت، یان مەسەرەن ئیمە نەخۆشی مە خاستەن بە ساڵات چوو لە کاتی بەیانیان هەڵدەستن بۆ نوێژ و بۆ پاشی، و گرنگ کە مەسەن ڕۆناک بێت، تاریک نەبێت، یەکەچی لەگەڵ بێت کە پارێزگاری لێ بکات، ئەوان هەمووی دەبێتە هۆی کەمبوونەوەی بەربوونەوە لە بە ساڵات شواندا. ئەگەر نەمان پاراست و ئەو کەوت تووشی پێکانێک یا درزی ئاشکانی ئێسکەکانی بوو، پێکانەکە ڕەنگە لە ئێسکیش نەبێت، ڕەنگە لە جومگەی بێت، لە کڕکراگەی بێت، چی بۆ دەکرێت؟ بەڵێ، بەشێوەیەکی گشتی مەسەل ئەوانی لە 50 تا 60 ساڵ بەردەبنەوە، یعنی توانای ئەویان هەیە خۆیان بگرنەوە، ئەوانی توانای ئەوانی خۆیان بگرنەوە زیاتر دەستیان دەشکێت، چونکە دەستیان لە ئەرزدا دەنێن، و ئەوە تەوان چارەسەری دەوێتن، و تەمەنی 70 تا 80 ساڵی توانای ئەو سرعەتیانی خۆیان بگرنەوە، بۆیە بەسەر نیەچیان بەردەبنەوە، نیەچیان زیاتر دەشکێت. لەهر ئەوانە پێویست زووترین کات پێویستە سەردانی نەخۆشخانەکانی فریاکەوتن یان دکتۆری پزیشکی پسپۆری نەشتەرگیری ئەشک و شکان بکرێت، چونکە زۆربەیان ئەوانە پێویستیان بە چارەسەری شکانەکە هەیە، و دوای ئەو پێویستیان بە چارەسەرکردنی بۆ هێزکردنی یەسەکەدا هەیە. و بەماشەوە پێویستیان بە وەرزش دیاریکردنی وەرزش دەبێت بۆ زووتر چاک ببنەوە، چونکە نەخۆشی بە ساڵات شوو گەر لەسەر جێگا کەوت ئەوە زۆر زەحمەتە، ڕۆژێک دوو ڕۆژ زۆر زەحمەت، دوای ئەو بتوانی هەڵیستێنیەوە، بۆی زۆر زۆر گرینگە دوای بەرکەوتنەکە چارەسەر وەربگرێت تا نەخۆشەکە زوو هەڵسێتەوە، چونکە ڕۆژێک تاخیر بوون کێشەکە زۆر زۆر گرانتر دەکات و قورستر دەکات. چی دیکەت هەیە وەکو پەیامێکی تایبەتی خۆت، وەکو پسپۆرێک لەو باردا بە تایبەتی لە بواری پزیشکی وەرزشیدا کە بە خەڵکی بڵێیت بۆ ئەوی جێبەجێ بکەین پەیوەست بە ڕەمەزان بە تایبەتی؟ بەڵێ، زۆر زۆر گرینگە. ئێمە ناو کۆمەڵگەی خۆماندا بڕوایە گوایە کە وەرزشکردن تەنها بۆ کەسی گەنجە، بەڵام بوانێت خەڵکی کەسی بە ساڵات شوو زیاتر پێویستی بە وەرزش هەیە لە کەسی گەنجی، و هەر ناڵم هەردووک پێویستان پێڵام کەسی بە ساڵات زۆر زۆر پێویستی بە وەرزش هەیە. دووەم،
چۆنیتی مەسەلەن لە کاتی مانگی ڕەمەزاندا خواردن زۆر زۆر گرینگە تەرکیزی بکرێتە سەر چ دەخواتن ئەو کەسە تا بتوانی لەو کاتی کە مەجال هەیە مەسەلەن پاش ڕۆژ شکاندن و تا سحور دەبێت ڕێژەیەکی باش لە ئاو بخوات و ڕێژەیەکی باش لە خواردن بخوات بەڵام ئەو خواردنە دەبێت تۆ زیاد بکرێت ناکرێت هەموو بەیەک وەجبا بخورێت چونکە خواردن یەک وەجبا بەڕاستی زیانی هەیە لەوەی کە سوودی هەبێت تۆ دەڵێی دەبێت وەرزش بکەن بەڵام بواری دیکەی پزیشکی هەیە بە ساڵاتوان دەڵێن دەبێت پشوو وەربگریت چی بکەن ئێستا لە نێوانی وەرزش و پشوو وەرگرتندا تەوان وەرزشکردن ڕێنمایی تایبەتی هەیە ڕێنمایی تایبەتی هەیە مەمثلەن لۆ کەسی بە ساڵات چوو ئەگەر مەمثلەن لە کاتی پێشووتر قەت وەرزشی نەکردبێت ئێستا مەمثلەن تەمەنی هەفتا ساڵە بۆ نمونە بڕیاریدا وەرزش بکات پاش ئەو بەرنامەیە تەوان پێویستە دکتۆر ببینە دکتۆری بواری پسپۆری پزیشکی وەرزشی بۆ ئەوەی هەندێک فحوسات هەندێک پشکنینی هەیە بۆی بکرێت ئەوانەی پشکنینی دڵ پشکنینی هەندێک پشکنینی خوێنی بۆ بکرێت چونکە ڕاستە ئەگەر پێی ئەوە زۆری وەرزشەکەی بۆ دیاری دەکرێت زۆر و کاتی وەرزش ئەگەر مەسەلەن پێشتر وەرزشی کردبی ئەو زۆر چێشەیەک نابیتن ئەگەر لە نەفسی ڕێژە وەرزش بەردەوام بێت بەڵام بیەوێت ڕێژەی وەرزشکردن زیاد بکات بە هەمان شێوە دووبارە پێویستی بە سەردانکردنی دکتۆر هەیە زۆر باشە زۆر سپاس بۆ دکتۆر هەژێن تەڵ ئەسامان پسپۆری نەشتەرگەریەکانی ئێسکوشکان هەروە پسپۆری پزیشکی وەرزشی کە ئەم پاشیڤە لەگەڵ مامی زۆر سپاس زۆر سپاس دکتۆر ئاراس زۆر سپاس بۆ ئێوەش دەگەڕێمەوە لای هاوکارانم